ئەوە باشیکە ئەوەی کە دەبیندرێت بەڵام ئێستا دووکەڵێکی یەکجار زۆرە لەبەرەوەی داعش هەرچی کێڵگە نەوتیەکان و چاڵە نەوتیەکانی ئەو سنوورە هەیە هەمووی گەڕی تێ بەرداوە تاوەکو فڕۆکە نەیبینێت ئەو بەرجەسەرەکەی نیە و شارۆچکەی باشیکە ئەمە ئێستا هێزەکانی پێشمەرگە دوای ئەوەی کە ڕێگە چارەیان نەبوو لەوەی لە بۆمبە چێرااوەکان نەجاتیان بێ سەنگەر دروست دەکەن دەچنە پێشەوە سەنگەرە دروست دەکەن و پێشتری سەنگەرێ تا دەگەنە سەر شەحاس دەکە ئەو بۆمبێکی چێرااو بوو تەقیەوە هاوەن بوو یان بۆمبی چێرااو بوو هاوەن دێککەوتە نەف سەنگەرەکانی پێشمەرگەوە با لە سەلامەتی پێشمەرگەکان دڵنیابین با لە سەلامەتی پێشمەرگەکان دڵنیابین احمد لەگەڵ مابە یەک دەقە چۆن بزانم پێشمەرگانە سەلامەتن کاور نێرە بەرەئێرە وەرەئێرە زین وەرە ئەحمەد ئەحمەد لەگەڵ مەرڤا لە سەلامەتی پێشمەرگانە دڵنیابینەوە ئەوە ئێستا شەڕێکی دەستەویەخەی پێشمەرگە و چەکدارانی داعشە لێرە بە قەناسەوە کە شەڕەکەن مدراعەکانی دەبابەکانی پێشمەرگەش لێیان هاتوونە دەست وەڵامیان دەنەوە لێرە بە دۆشکە لێرەش بە هەمان شێوە بدۆشکە ئەوە تا ئەو فیشەکانی داعشە کە دێتە ئێرانەوە شەڕێکی یەکجار قورسە لەنێو ئەو خانووە لێ دەدرێت لەنێو ئەو خانووە تەقەکانی پێشمەرگە ئەکرێت هێزەکانی پێشمەرگەش لە پێشمەرگەکانی هەر بەردەوام هەرستە پێشەوە هەز دەیانەوێت دەیانەوێت سەرچاوەی ئەو هاوڕە بێدەنگ بکەن کە ناوە لە سەنگەرەکانی ئەوانی دەگرێت شۆفڵەکە هەرستە پێشەوە ئەحمەد ئەو دیبەنانە بۆ بینەرانی تۆڕی میدیایی ڕوودا بگۆڕێتەوە هاوڕە کەوتە نێو سەنگەرەوە ئەو پێشمەرگەکانن ئەو پێشمەرگانە بوو کە ئێستا هاوەندێک کەوتە نزیکیانەوە Thank you.
سمبوکا ورا سمبوکا ورا پیام بله ورا چیه دنگی تو زبرس کرد ورا ورا اما گشتی ناو گندی او است سردارانی دا لحالات نداشت گوشی از نیست سایه او گندی نظر ناوی او دوست گندی که استاد گندی که داخلی گندی که بود داعش برگریه که برگریه با کسی و دوست که اکبر برگریه چیکه است اهیت ورانی ما داره دی Şu peşmerge.